حەزت لە هەر شتێک بوو دەست بەجێ مەیکڕە. نەفست بۆ هەر شتێک چوو، جل و بەرگێکە، پێڵاوێکە، کاتێک کە شڕ و دڕ نی، پێڵاوەکەت لە پێدایە، کەل و پەلی ماڵەکەت هەیە، حەزت بۆی جوڵا، دەست بەجێ مەیکڕە، سەیرکە ڕۆژی دوای ئەوە، دوو ڕۆژ دوای ئەوە هەر خۆی حەزت بۆی نەماوە و پێویستیشت پێی نەبووە، نەشت کڕیوە و ژیانیشت زۆر ئاساییە، بڕێک پارەی باشت بۆ گەڕایەوە. سێیەم، بە لیستی شت کڕینەوە نەبێ مەچۆ بۆ مارکێت و بازاڕ. وەڵاهی ئەمە زۆر زەرورە. یەعنی لە ماڵەوە لەگەڵ خێزانت لەگەڵ ماڵ و منداڵت بیر بکەنەوە ئێمە چیمان پێویستە. هەموو ڕۆژە بڕۆی بۆ بازاڕ نە بەخوا هیچت بە گیرفانەوە نامێنێ. بە هەفتانە دەچی، بە دوو هەفتە جارێک دەچی، مانگی جارێک دەچی، لستێک بکەن، وەرەقەیەک بێنە ئێمە چیمان پێویستە. بیر دەکەیتەوانێ پێداویستیەکانی ژیانت بنووسە، لە بازاڕا هەر جارە نوکە قەڵەمێکی لێدە هەتا پێداویستیەکان دەکڕی سەیرەکەی بە پارەیەکی دیاریکراو هاتویتتەوە بەڵام تۆ بەڕێزت بڕۆی بۆ مارکێتێک بۆ مۆڵێک بۆ بازاڕێکی گەورە هەموو ڕۆژ لە بازاڕ بی چوی شتێک بکڕی بەڵام چەند شتی تریشت بینی کە ئەمانە هیچی پێویستی ماڵی تۆ نین بڕواتان هەبێ زۆر جار دەیهێنیەوە نازانی لە کوێ فڕێی دەی وەڵاهی دوایی دەبێتە کۆنە و کەس هەر لێشت ناکڕێ بۆشت فڕێ نادا لێت دەبێتە بار لە ماڵەوە پارەیەکی زۆر کە دەتوانی لە داهاتووی ژیانتدا سوودی لێ ببینی کەواتە بە لستی کڕینەوە نەبێ مەچۆ مۆڵەکەی ئێستا مەچۆ مارکێت مەچۆ بازاڕ. چوارەم، شت بە قیست و قەرز مەکڕە، تکاتان لێ دەکەم موسڵمانان خەڵک خەریکە تیا دەچێ ئێمە ئاگامان لە حاڵی خەڵکە وەڵاهی هەر کەسێ پەنای بۆ قیست برد هەر کەسێ پەنای بۆ قەرز کردن برد دڵنیابە تێدا دەچێت تۆ ئەمڕۆ ئەگەر هەتبووایە قەرزت نەدەکرد ئەی باشە بیر لەوە ناکەیتەوە بەیانی ئەم قەرزە بەچی دەدەیتەوە ئێ برا بەیانیش بەخوا ناتبێ بۆیە ئەمڕۆ پارویەک نان کەمتر بخۆ جل و بەرگێک کەمتر بکە پێداویستیەکی ماڵ کەمتر بکڕە بۆ ئەوەی موحتاجی خەڵک نەبی توشی قەرزاری نەبی چونکە ئەمڕۆ کە قەرزت کردووە بەیانیش قەرزەکانت نادرێتەوە.